زۆر پڕمانە نازانم چۆنیان باس بکەم، بەڵام ئەگەر تۆ دەیانخوێنیەوە دەمارێکی دیکە دەبزێن، چونکە شێعر سەند خۆی بە نرخە ئەوەی گێڵێ بیزانێ شاعر بێڵێ لە نرخی ئەو شێعرە زیاد دەکات. پێم وایە بەڵێ، پێم وایە تۆش زۆر چاشی دەخوێنیەوە. جا حەز دەکە ئینسا کە هەموو برادەرانی خۆشەویستی ئێرە دانیشتووین و شەوی 22/12/78 دەماری ئێمە لە خەڵازی دانیشتووین. ئێمان خۆشە ئەگەر تۆش بەدەن لە خۆشەکەی خۆت شێری بناری هەڵدوتمان بۆ خوێنەوە لە مۆنەوەکە بکەین. دەست چاو مامۆستا عەبدێکیان، لەبەرەوەی ئەو شۆ زۆر لە برادەرانی خۆشەویست لەبەر زۆریان بەڕاستی ناکوترێنارییان شێعری بناری هەڵگورد لە کاتێکدا کە مامۆستا هێمنی خۆش لە مستەشفایە و هەرچەند دەزانم جێگاکەشی زۆر خۆشە و لەو پڕی خۆشیشدایە بۆتان دەکەنەوە. بناری هەڵگورد لە خەو داوادین لەسەر هەڵگورد لەسەر چیای دەستکەشی کورد ماندوو خەستە شەکەت کفت لەسەر تەختێکی زفت لەبن لێفەی ئەتڵەسی سوور لەبن لێفەی ئەتڵەسی سوور لەسەر دۆشەگێکی ئەستوور بۆ حەسانە گەشت ببووم بەبۆنی گوڵان گەشت ببووم کەوی گرتووی دەورم وڕەکەو بوو لەبن سەرم شنە کاکۆڵی دەبزاوتم گزمەتی دەنگاوتم لە فریشتان بەرزتر بوو جێم هەور دەڕەوین لەبەر پێم هەوایەکم هەڵدەمژی کورد و کەودەری تێدەژی. گەیبوومە کۆپەی ئاواتم لێم دیار بوو هەموو وڵاتم وڵاتی بوو باتیرم جێهەڵدانی خۆم و بیرم وڵاتی جوان و دڵگرم هەزار جاری لەبەر مرم وڵاتی ڕەنگین و نەخشین پاتی سوور و ستی و شین خێری خودا باغی بەهەشت کوێستان و بەندە بێدەشت تەلان گەوا بانو بستو کانی زنار نو بزو مێرگ نواڵە دەریا ڕووبار نەرمان هەڵامووت لێڕەوار ئاو هەڵدی خوڕێن گۆمی من چێلگە بەیار بژوێن زەمەن جێجێ کۆدە جێجێ ڕوود جێجێ چێنک جێجێ ڕەقەن جێجێ ئاوگر جێجێ شۆنە جێدوورە و قڵاو کۆنە کوردستانی بەخێر و بێر کوردستانی بەخێر و بێر پێڕوندە بۆەوە چاوی کوێ پۆلێکی پەری شلو مل بەرمور و ملوانکە لە مل برژانگ درێژ و چاو بەکل شام بە کۆڵوانە شەدەشل ناسکو نازدار و شۆخ و شەنگ ناسکو نازدار و شۆخ و شەنگ تەنگ و شرک و جوان و چەلەنگ بەژنباری کڕ و پڕ سەری کوڵمەیان دەیداگەڕ نەشمیل ڕەزا سووک نازەنین لەبەر دڵان و خوێنشیر چاویان مەست و پڕ شەرم بوو بسکیان ئاوریشمی نەرم بوو کیان بەتین و گەرم بوو باسکیان سەرینی نەرک سەرم بوو یەکێک قەباڵ دەخزاندم یەک یەخەی بۆ دەترازاندم یەک بەناز خۆی ڕێدەخستم یەک مەمچی دەنا لە مستم یەک دەیشێلام ئارام یارام یەک قانە هیلەی دەدام یەک بۆی لە گوتم گۆرانی بەچریکەی خۆشی ئاسمانی یەک سەمای بۆ دەکردم
یک دستی دستو لکردم، یک ببا لوران دیدوان، یک با اسقایی یک با اسقایی رای دجاندم. لخودا هشت علاوبوم، لو خودا هشت علاوبوم، هشتا بنمودو برساوبوم، هشتا مابو گروهیزم، هشتا گرم بو آمیزم، هشتا هم بو باهوی قوی روان دکردن کوی. لجیجوان خوم را دگرد، میزم ببزوزان دادگرد، هشتا پیم دکرا دزبازی، گراویم دکردن رازی، هشتا تو پیر نبوم، لباو جوانان دا تیر نبوم، دلتر و جوانی پرز بوم، شاعر چی خاون حس بوم، هشتا دور نبوم لحل گرد، هشتا دور نبوم لحل گرد، چیجم دهاتن لشو گرد، لپر لو خورات سنیم، بحالی زارم پیکنیم، لنیو مالی چی بیجنده، لبندی خیچلکنده، لسر تختی چی رخوته، سر تافام شلالی آره. پیرو کنبتو کللا، همو لشم هلا هلا، پشتم رخو باسکم تزیو، فیم ندکرا ام دیو او دیو، کزو دو سرو بیناز، خیشم ددا وگما رنگاز، تازه توا خودم باتوا، هستا مدیرم هاتوا، آوارمو دور وطن، بیتمالو سلطو ربن، سرم مرجانم بیشه، کز نیا نازم بچشه، سردو بولام بسرهاد، بوچی ترابوم لولاد، بو هیلانم لیشه واوا، او همو ریگم پیوا، بو لخوشی دور بشم، بو امنده چار رشم، سیه گنه تاوانم، تریدم زرده پیاو کجم ریگرم دزم، بو دورم لکتو خزم، تاوانم اویا کردم، خلچی بناری حل گردم، بو هوای پرورده بوم، بویتو درده بوم، کویلتیم بلا و ننگا، بوی ولاتم پیتنگا، دلم مدی خومم دنه، رفیم دنه بو بندنه، دلم انسانم بشرم، او پنده بسرم، بلام حل گرده و نانوه، بلام کرده و ما فیده وی، هزاری وگ من بمری، دست لخبات حل ناگری، زور کسی وگ من نمینه، و ما فی روای دستینه.